پێشترکە هاونیشتیمانی گلەییان لەم ڕێگایە هەبوو. ئێستا ئەم پردەئەکرێتەوە چ سوودێک یاخود بڵێین گلەیی هاونیشتیمانیان نامێنێت لێرە لەسەر ڕێگاوبان؟ ئەم پرۆژەی ئیمڕۆ کرایەوە ڕێگا بەستەرەوەەکانی پردی سماقۆڵیە کە بە درێژی زیاتر لە 2 کیلۆمەترەوە بە تێچووی زیاتر لە 2 میلیارد دینار جێبەجێکراوە. ئەم پرۆژەی گرفتێکی زۆری هاتوشوی هاوڵاتیان کە لە ساڵانی ڕابردوو هەبوو چارەسەرەکات و لەمەوە دووە هاتوشوی لێوان پارێزگای سلێمانی و پارێزگای هەولێر لە ڕێی ئەم ڕێگایەوە ئاسانترە بێت و هاوڵاتیان تووشی گرفتی هاتوشۆ نابن. ئەمە سەرەڕاوەی کە لە ڕووی گەشتیاری و لە ڕووی هاتوشوی کۆمەڵایەتی و ئاسانکاری زیاترەکە. دووکان خەلەکان ئەوە قۆناغی سێمی ڕێگەی نێوان دووکان چوار قوڕنەیە کە بە سێ قۆناغ پێگاتووە. قۆناغی سێمی ئەشتە نەچۆتە بواری جێبەجێکردنەوە کە 10 کیلۆمەتر لە دووکان خەلەکان. ئەوە لە چوارچێوەی پلانی وەزارەتە ئاراستەی بانقی دەولی کراوە کە ئومێدەوارین لە چوارچێوەی ئەو قەرزانی کە لە ڕێی بانقی دەولیەوە درێ بە هەرێمی کوردستان ئەو کاتە چێتە بواری جێبەجێکرد. ئێمە زۆر بەشی زۆری ئەوە سەکار تێدا دەکرێت. ئەگەر مە بەست ئەوەی کاچێتەوە بەرەو ناحەی سێگرتکان ئێسەکار تێدا دەکرێت. دەستان ئێسەکار تێدا دەکرێت و کارکردن تێدا دەستی پێکردووە. ینی گرفتی نییە لە کابینەوە زۆر باز لە پرۆژەکانی ڕێگەوبان دەکرێت. بەگشتی دۆخی ڕێگەوبان لە هەرمی کوردستان چۆنا؟ و ئێستا دەچینە وەرزی وەستانی پرۆژەکان. زۆر پرۆژە هەیە بەهۆی وەرزی بارانبارینەوە بوەستێت. زانی چی خۆی ئێمە حەقەتێکی بێ باسیکەین باوڵەتان من بەداخەوە لەو کاتانی کە ئێمە مانگانە زیاتر لە 1 میلیارد دۆلار لە حکومەتی ئیتیحادیەوە هاتوو هەرێمی کوردستان لە ساڵانی دوای 2005 تا 2014 ئەبوایە ڕێگە ستراتیژی دووسایدەکانی هەرێمی کوردستان هەر هەمووی تەواو بکرایە. ڕاستە دەستیان پێ کردچوونە بواری تەندەرینیان بۆ کراوچۆ بواری جێبەجێکردنەوە کە بواە لە 2014 تەواو بوونایە بەداخەوە تەواو نەکران. یعنی ئەم پرۆژانی کە ئێستا ئێمە ئەمانەوێت تەواوی کەین هی پرۆژاکانی هی ساڵانی 2011 تا 2014ەیە. خۆشتە ڕزانە دوای 2014ەوە بەهۆی بڕینی بەشە بودجێی هەرێمی کوردستانەوە توانای دارایی حکومەت وەکو پێویست نەبوو کە ئەو پرۆژانە تەواو بکات. بەڵام ئاسی ڕێگاوانی هەرێمی کوردستان لەم کاتە ئەگەر لە من پرسی وەکو وەزیری ئاوادانکردنەوە وەکو ئەندازیارێک ئەڵەم لە ئاستی تەمۆحی ئێرانە نیە، چونکە ئێمە ڕێگاکانمان بە تایبەتی ڕێگا سەرەکیەکانی نێوان پارێزگاکان پێویستە کات هەر هەمووی بە باشترین شێوازی ئەندازیاری و ڕۆشی ئەندازیاری تەواو بکرێت و هاتوشوی هاوڵاتیان گرفتی تێدا نەبێت. بەڵام لە چاو دۆخشی کە ئێستا ئێمە هەرێمی کوردستانی پێدا تێرپەر دەبێت بەردەوامبوون لە جێبەجێکردنی پرۆژەکان و تەواوکردنی پرۆژەکان ئەمەش دەستکەوتە بۆ خەڵکی کوردستان کە ئومێدەواری بتوانی بەردەوام بێت. ئەم ڕێگا بە ڕێگای مەرگ ناسراوە. دروستکردنی ئەم ڕێگا تا چەند گرنگا بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ؟ وڵای من نازانم ئێوە هەرچی ڕێگا هەرە ڕێگای مەرگ ڕووداوەکانی هاتوچۆ ببوورە قسەکەش پێدا بڕم لێرە ڕوودەدان. خاتون ئەزای چی ئێستا ئێمە خۆشبەختانە گرفتی سەرەکیمان چارەسەر کردووە. ڕێگاکە بەشی زۆری نۆژەن کراوەتەوە. ئەم ڕێگای بەسەرەوانەشمان تەواو کردووە. ئومێدەوارین بتوانین بەردەوامین لەسەر جێبەجێکردنی ئەرکەکانی ترمان. کاگمێ دەمانەوێت لە سەبارەت بە پرسیاری شەقامی سەڵمەتری سلێمانی بڕیار بوو کۆتایی مانگی ئەمساڵ شەقامەکە قۆناغ یەکەمی تەواو بوو. ئەو پرسیارە ئەو پرۆژێ پەیوەندی بە وەزارەتی شارەوانی ئەوەیە لای من نییە توانای لە وەزارەتی شارەوانی کاگمێ لە ڕووە گەشتیاریەکەیەوە پارێزگای هەولێر هەر بەرفراوانە بی ئەمە وێستگیەشی گەشتیاریە بی با خەڵکی هەرێمی کوردستان ئەڵێی کە ینی شوێنێکی دیکەی گەشتیاری لە سنووری پارێزگای هەولێر زیادەبی بە تایبەت سماقۆڵی بەناوی خدای گەورە مێرەبان. ئەو ڕۆ زۆر زۆر خۆشحاڵین لەگەڵ بەڕێز جەنابی وەزیری ئاوەدانکردنەوە بریکاری وەزارەت و بەڕێبەرە گشتی و بەڕێبەرەکان وە قایمخامی قەزای کۆیە لێرەین لەو شوێنەی کە داواکارێکی زۆری خەڵکە بوو کە وەکو جەنابی وەزیر باسیەوە کرد بە شێوەیەکی سەردەمیانە خەڵکی ئەو ناوچەیە داواکاریەکانی خۆیان دەخستە ڕوو بەرمەبنای ستراتیژیەتی حکوومەتی هەرێمی کوردستان و کارنامەی کابینەی نوێم لە گرنگیدان بە ڕێگاوبان. ئەوە یەکێک لە بابەتەکان بووە کە ئەو شوێنە پێویستی بەوە دەکرد ئاوڕی زیاتری لێ بدرێتەوە. ڕاستەوە بەشێکی بچووکە لە پرۆژە گەورە و ستراتیژیەکەی کە ئەو ڕێگایە پێویستی پێ هەیە. بەڵام بەشە ئەساسیەکەشی ئەوە بووە کە زیاتر لە 2 کیلۆمەترە و هەروەها گوژمەی
پروژه که دو زیاتر له 2 میلیارد دیناره به دیوار راګرکان شیوا پیروز بای له خلشیو نو چه دکین و او دوره شانی زیاتر اور له دانه و خدمت زیاتره و له چن سال را بردو زحمت زوریان بینی ولا هم سر ده مکان ده به تاکید به پی بودجه بردستو و به پی واقع او دوخی که هیا همو شوینکانی هرمی کردستان و به نسبت ایمش وکو پارزگای هولیر همو زیگه کن گرنگن بلام ایره یه چکل زیگه گرنگه کنه زیگه لکر آسانی هاتو سوی نیوان هولیر سلیمانی که دو پارزگا به یکتر ده بسیتواد به ششی دی که لبوجانوی نوچه کشده بیتن که فعلا ایره شوینه چی گشتیاریه هی و دارین بو شقامو بو پروژانه دی که کلیر انزنده دریتن باشتر خزمتی او سنوره بکریم بنای پارزگای هولیر سپاس وزارت یاو داکردنوش دکین و سپاس کمپانی زیبزکاریش دکین که وکو او فیدباکی ورمانگرتی هم لماوی دیاری کراوی خوی و همیش با کوالیتی چی برز شقامکت دروس کراو و هر وها برای برایتی او داکردنوی هولیر و کویش وکو کاری چی هروزی کاری انتدا کردیا دست خوشی لامولیک دکین با امیدی اوی پروژه دی که گرنگتری بدو دا بیتن.